سیما بۆ ناچێ بۆ لای دایکی؟ چاوەڕێمانەکە کە دوا دانیشتن بێت، هەروەکو دانیشتنی پێشوو کە دادگای بەڕێز مۆڵەتیا بە پارێزەرانی تۆمەتبار، ئەوان داوایان کردبوو بە دواخستنی دادبینیەکە بۆ ئامادەکردنی لایحەی بەرگری. ئەوە بوو ئەمڕۆ وا چاوەڕمان کە تەنها لایحەی بەرگری مابێت و بیخوێنەوە و دادگاش بڕیاری خۆی با، بەڵام داواکاریەکی تریان خستە بەردەم دادگا وەکو بیانوویەک بۆ دواخستنی دادبینیەکە، ئەویش بریتی بوو لەوەی کە دادگا بێت و ئەو سیدیانەی کە ئێمە پێشکەشمان کردووە وەکو بەڵگە لە ناو قاعەی موحاکەمەیا لێ بدرێتەوە. دادگاش هەرچەنە با بڵێن قەناعەتی بەوە نییە کە ئەوە بکات با بڵێن لەناو دادگایە ئەو سیدەنە لێ بدرێتەوە، چونکە دادگا لەسەری نییە کە قەناعەت بە دانیشتوانی ناو قاعەکە بکات کە ئەمە تاوانبارە تاوانبار نییە. دادگا خۆی سەربەخۆیە، خۆی بڕیاری خۆیەت، بەڵام وەکو بڕینی بیانوویەک کۆتا بیانوویان ئەمجارە مۆڵەتیان پێیان و تەجیدان کردەوە. یەکەم ڕۆژی دوای یەکەم ڕۆژی دەوامی دوای جەژن. باوەڕ ناکەین، ئێمە باوەڕ ناکەین هیچ بیانوێکە نەماوە. ئەوە دوو جار بەسەرەکەوە داوای مۆڵە دەکەن، مەحکەمەی بەڕێزیش بۆ ئەوەی بیانویان ببڕێت ڕازی بوو بۆ داواکاریە. نا من قسەم نیە هەر ئەو قسەیە بیشکەم ئەو قسەیە هەر ئەو قسەیە هەر ئەو قسەی کاک کۆسەڵانە هەر ئەو قسەی کاک کۆسەڵانە تەعجیلیان کرد وەک لەبەرەوەی ئەو سیدیانە بخوێندرێتەوە پیشاندرێت ناو هەرچەندە لە هەمان کاتە سیدیەکانیش داواکاری ئێوە لە دادگا چیە یانی چ داوایەکتان هەیە؟ داواکاری ئێمە لە دادگا ئەوەیە کە حوکمێکی عەدالەتە و باقی وەسەلام. کاک حاجی باس لەوە دەکرێ کە ئەم تەئجیل کردنانە هۆکارەکەی ئەوەیە ئەیانەوێ بە سوڵحێکی عەشایەری کۆتایی بەم بابەت و کەیسە بهێنرێت بە حوکمی ئەوەی کە ئێستا بەڵگەکان ئەسەلمێنێ کە ئەم کەسە تاوانبارە ئێوە چی ئەڵێن لەسەر ئەم بابەتە؟ قوربان زۆر ئەمە خەڵکی نارد بۆ لای من زیاد لە پانزە 20 کەسی ناردوە کە من سوڵح کەم سوڵحم نەکردوە داوم بە دادگای بەڕێز ئەو حەقە جێبەجێ کات. ئەو حەقە بگەن بە عەدالەتی خۆی خۆ زۆر داوایان لە من کردووە. هەر بڕیارێ بدرێ لە دادگا ئێوە ڕازین؟ بەڵێ ئەگەر بە دڵمان بێ بە پای قانونی ئەو جەریمەیە ڕازی. پێشبینی ئەوە کەن بڕیارەکانی دادگا چۆن ئەڵێ دڵنەوایی سەبوریەوە باتەوە بۆ کەیسە؟ پەنا بەخوا پەنا بە تەوەکولی خوا پەنا بەو خوایە حەقی ئەو مناڵە چاو گەشانم بۆ بسەنێ بە پەنای خوا. من چوارم ڕۆیوە خۆ مە سارەیەک نییە سووتا بێ سارێ نیە دەعمی کرد بێ خانوویەک نییە کە سووتا بێ مەبلەخی متەلەکان نییە سووتا بێ ئینسانێ ئیسان مرۆڤە سووتاوە بە ناحەق ئافرەتێ سووتاوە بە سێ مناڵەکەیەوە ئەمە بچێتە سەر بەیانی سەتەها ئافرەت و مناڵ ئەسووتێ بە ناحەق با بگاتە جێی خۆی. داوا لە دادگای بەڕێزەکەم بە حوکمێکی عەدالەت زۆر مەمنونم بە عەدالەت تەواوی هەر واشە بێ هەر واشە بێ هەر واشە بێ ئیشەڵڵا ناوەڵڵا تەحەملمان هەیە بەس من خەفەت لەو عالەما خۆم بەم گەرمایە دێ بۆ ئێرانە و کە ئەو بیانووی گرت بیانووشی نەمابوو چونە دادگا هەمووی خوێنێتەوە هەمووی تەمەشا کردووە قانون هەمووی تەمەشا کردووە ئێ ئێستا ئەڵێ ئەبێ سیدیەکان بێنی بخوێنێ نا ئەم هۆڵەیە. ئەی وا وەستاوین ئەم جارەش تاخیری کردوە بزانین ئەم جارە بە چێگە. دوای.